استاد دوکانه کمان هی اونی هر پشانش دام بین که گرزن شوانا ایره توزیک قلبالخه قلبالخه که زور زور پیوی دیاره با دوکانه که و که کاتی بالشکاندن خلقیتو اشیاکان اکرد اما بشوا بالا اشکینین بر روژه هیچی لی نامینه لدوکانه که يعني هيك شيء وايد لنا من تا بشان تام بيش تقام بلين اما بابا تقام معنا يعني شوانا بالينوي هلا شرم والله اما همو شيء كل بالا بنجاب بالا حتى وكوزستان طوابت سباس بخوي جوره بالا كان كينو معني كاي كان وجلو برغن يعني شيء جلو برغن اكثر ايش تقام من جلو برغن بيك هاتو لا بيوانو افرتان ومنالان باشا يعني يسخ خوا زور لا سريك او علي شوان او انا هلا شرم يعني نامنه ار والله بالك زور زور اشكيني نو شوانا قلب الخي زور زور مال سرو استحامات کی زور مال سره لم کاته نرخ چونه والله ایم وکو دوکانی خومن سعره کان من زور زور بپی او کی خلق ای کرد نامینت سعره کان هر زانه دیاره بو ی خلق ای کرد نامینت تر اکثر هم تمن کان تیا عفوا که اکثر د شتی گرانی ایم نگات 5000 دینار تر 1000 دینار او 2000 دینار او دس پیگات لجلی صفر او همانه هتا کو قیاسی گور بر یعنی هر باله بکنوا لنوان هزار بو 5000 دينار او پر بغات 5000 بس خمسالي بيوانا غان نبيتو زي خمسالي بيوانا غان بالكي جرانا اتر باشترين خمسالي ايدي بده هزار ليرة بلا هستا كان كا خلق خواستي بو مثلا بالهي لروي كواليتي و لبركرنا كي مثلا بيو يشتكي باش دبركا بتابتي بو ورزي زستان بتأشيد وتأشيد نوعيتي بالكا اقول رئيسة هني بالهي كواليتيان زعيفة كواليتيان برزنية او انا خلق نه دستی دی نکرد و سری نکرد بس لایه و اعتباری هی اما اکد نو ام لایلونانه و کریمی پیالن اما زیادتر اما بکارینین سما حاضر کرا بو ام شو که پارچه ایری به 3000 دینار خمس سالی من الله چند دانه او تند دانه ام شو بیکنو سی لایلونی او حاضر کرا ان شاء الله فش بخوای گورا سی لایلونی او من حاضر کرا ته و نشم بو حاضر کرت ابه بالکان جیا کرنو چا کرنو شتی خرابی لێ دەرکرێت و ئاوە شێوازەیە شتە خراپەکان هەمووی ئەنێرین بۆ خەڵکێک کە ئیتر هەر توانیان نیە بیکڕن ئیتر ئەوانەی کە سەردانی باڵەکان ئەگەن خۆیان شارەزان پێشتر یەن سەر مێزەکان ئەگرن و بەردەم مێزەکان ئەگرن هەتاوەکو باڵەکانیان بەرکەوێت پێش کاتی مەسەلەن سەعات هەشت ئێمە باڵە ئاشکێنین پێش سەعات هەشت لێرە ئامادە ئەبن ئەبۆ شێوازەیە دوایەوەی کە ئەوانە هەمووی ئەو هاوڵاتانە بەدڵیان ببردیان ئەمانەی کە ئەمێنێتەوە هەر نرخەکە بە هەمان شێوەیان جیاواز هەر شتێکی زۆر زۆر کەم ئەمێنێتەوە ئیتر ئەوەی کە بعضێکی ئەمێنێتەوە ئێمە لایەنە بین لەناو مێزەکانە ئێوانەی ئێستا هەمچین ئەوانەی کە ئێست بنوونە خەڵگە بینم لێرە ئێستا شتێکی کەم ماوەتەوە شتێکی کەم ماوەتەوە تا ئێوارە ناو مێزەکان وەجبێکیان لێ دەرەکرێت ئەوانەی کە مەسەلەن شتی جوانی نیا تازە نیا پاک نی شتەکان لێیان دەرەکرێت و ئەبرێنەوە بۆ مەغزەن و دا ئەنرێن مەسەلەن بۆ دەستڕینێک بۆ شتێک بەکارێ بۆ ڕۆنگۆڕ و بۆ فیتەر و شتەکان مەبەست کە وتت ئەمانە لە ئەوروپاوەیان لە چ وڵاتێک بۆ زیاتر بۆ ئێوە ئێمە لە زۆر وڵاتێکە بۆمانیەت کە کارزان کراو نییە بڵێ يعني ديار نيل لچ ولاتي كو زور زور بوتانيا يعني ويا ببي خواس بلا ديار كوا اس ام زوري ني اشتا كان مان لدبي ويت بالي كبسن اواني دبي بلام كواليتيان اوروبي اشتا كان هي اوروبا يا لدبي كبسكريت معمل غورا غورا هي لدبي لوي كبسكريت مالك ان جي اكلنا بلا بلا لسر خواسي خو مان وبين نوعيتي بالك اشتا كان غورت مثلا بالي جنان بجيا بالي منالان بجيا بالي بيوان بجيا ابو شي وازيه لە خزمەتتان کا کارزان بەخێر بەڵێ ئەمە قسەکردن بوو سەبارەت بە جلوبەرگی زستانە کە لەم وەرزە دایتر کە هەوا ساردی کرد و بارانبارین هەبوو هاوڵاتیان زۆرترین خواستان بۆ ئەوەیە کە ئەو جلوبەرگانە بپۆشن و لەبەری کەن کە بۆ زستان و بۆ ئەم وەرزە ئەبێت هەر بۆیە لەگەڵ وەرزگۆڕینشا هاوڵاتان تر خواستان بۆ جل دەرهێنان لە ماڵەوە و جل کڕینیش لە دەرەوە ئەبێت تاوەکو بتوانن پێداویستەکانی ئەو وەرزیان ئامادە بکەن چ بۆ مناڵ بەیان شنانیان پیاوان و ئەوەی کە پێویستیانە هەر بۆیە بەتایبەتی چەند ساڵێکە لە سلێمانی ینی هاوڵاتیان خۆیان داوەتە جلوبەرگی بالە بۆ ئەوەی کە شتێکی گەرم و باش بە کواڵێتی باش هەڵبژێن و بەشی چەند ساڵێکیشیان بکات.